هۆکارەکەی ئەوەیە کۆمەڵە ناحەقیمان لێکرێ، خەتێکمان هەیە لەم شارە نایەڵن نەفەرەکانی خۆمان بە ڕێکوپێکی لە سنووری خۆمانە هاتوچۆ پێ بکەین و داواکاریەکەشمان ئەوەیە کتابمان هێناوە لە ئەنجومەنی وەزیرانەوە بۆ وەزارەتەکان و شوێن بە شوێن لە محافەزە و لە قایمقامیەت و لیجنە ئەمنیەکان هەر هەمووی ئیمزا کراوە و ڕەزامەندی لەسەر دەربڕاوە، ئێساکانە بۆمان جێبەجێ ناکەن و هیچ بەرپرسێک لەم شارە بیوەری ئەوەی تیا نییە ئەو ئیشەی ئێمە بخاتە بواری جێبەجێکردن. سنووری هێڵەکەی ئێمە لە دووڕیانی سەرچنارەوە هەتا کارەباکەی سلێمانییە. داواکە دوو ساڵ و شەش چوار مانگە پێنج مانگە خەریکین بە ڕەسمی هەموو شتێکی قانونیمان تەواو کردووە، لە بەیانیشەوە لە سەعات دەوە لێرانە بە پیادە هاتووین ئەلەو پرسگەیە دانیشتووین، قایمقام وتی مەجالم نییە و جوابی نەداینەوە بە ڕاستیەکەی ئەوە دوو ساڵ و شەش مانگە چوار مانگە شتێکی وایە دەستی دەستیمان پێ ئەکەن کتابی ڕەسمیشمان هەیە ئەمجا سنووری خۆمان هەیە مەسارمان هەیە ئێمە داواکاریەکانمان لە دوو شتا کۆکەینەوە یان تەوزیعی خەتەکەمان بکەن و ئەڵێن جادەی عامە با تەوزیعی خەتەکانمان کەن بەسەر ئەو خەتانەی ترا کە 1200 شکاتیان لەسەرە. بەڵێ ئەمڕۆ وەڵامەکان ئەوەیە عەلەساس چوار نوێنەرمان بچێتە ژوورەوە بزانین چیمان دەسەکەوێ ئەگەر دەستمان نەکەوت سبەینێ هەر هەمان هەڵوێستمان ئەبێتەوە. ئێمە مەراجع خەڵکی ئەم شارەین برا لەم شارە لەدایک بووین مافی خۆمانە هەقی خۆمانە داوای هیچ تەشەنە ناکەین مزاهرە ناکەین مەمشا خۆپیشاندان ناکەین گێرەشێوێن نین کەس نانمان پێوە نەخوا کەس باسی ئەو مەوزوعە نەکا ئێمە نە پێش نە گێرەشێوێنین نە ئاژاوەچین تێگەی نە ئەمانەی خۆپیشاندان کەن شتی ناشرین کەین ئەوانە برای ئێمەن کەسی ئێمن قایمقام و برازای منە خزمی منە خەڵکی ئەم شارێنێ مافێکی ڕەوای هەقی خۆمانە زۆر زۆریش ئێمە تەنانەت لەناو ماڵ و عایلەکەشمان ناشرین بووین درۆ ئەکەین ڕۆژێ نییە دوان نییە سیان نییە بە حساب بە پاسێکەوانێ 25 نەفەر ئەگرین ئەڵین بۆ ئەچین بۆ ئیش بەڵام ڕۆژێ نییە دوان نییە سیان نییە چوار نییە 105 سایەقین 105 سایەقین ئەم 105 سایەقە ڕۆژێک ئیش دەکەین ڕۆژێ ئیش ناکەین ئەو ڕۆژی کە ئیش دەکەین ئەگە 15000 پیاکەین بۆ ڕۆژی دو بۆ ڕۆژی دواییم 5000 ئەکەوین یعنی بە.